سڵاوتان لێبێ بەڕێزان باسکردنی سیستەمی چوارگۆشە لقی با بڵێین food وەکو ڕێسترانت و fast food ەکان و خواردەمەنیەکان و کافێکان و شیرەمەنیەکان ئەوەی کە پەیوەست بێت بە خواردنەوە طبعا ئەم سیستەمە هەر هەموو شتەکان زۆر بە جوانی بۆ جێبەجێ ئەکات ئەم سیستەمە ئەتوانی بە شێوەی ئۆفلاین یاخود بە شێوازی ئۆنلاین بەکاری بهێنیت لە هەمان کاتە ئەتوانرێ بە ئۆنلاین بێت یاخود ئۆفلاین بێت لەسەر چەند کۆمپیوتەرێک و ئەگەر تەنانەت ئۆفلاینیش بێ کەمە یەکێکە لە با بڵێن feature ە هەرە زۆر گرنگەکانی سیستەمەکەمان تەنانەت ئەگەر سیستەمەکەش بە ئۆفلاین بەکاری بێنی تۆ مەندوبە با بڵێن کاپتنەکەت یاخود waiter ەکەت ئەوەی کە لە ناو ساڵەکەیە ئەتوانی لە ڕێگەی ئایپادی ئەندرۆید یاخود ئایپادی ئەپڵیشەوە بێت ئەتوانێت ئیشی پێ بکە تەبان ئەمە لە کەم سیستەمە ئەم شتە بەردەستە ئێستا زۆر بە خێرایی ئێمە باسی بەشەکانەکەین و بەشەکانتان پێ ئەناسێنین یەکێک با بڵێن بەشی سەرەکی کە هەمانە بۆ شێوازەیە لێرە کۆمەڵێک بەشمان ئێستا باشیانەکەین باسییانەکەین کە ئەمە توانی بۆ شێوازەشی لێ بکەی یاخود بە تەواوەتی دایخیتەوە لێرە بەشی dashboard ی گشتیمانەیە کە پێتەڵێ بۆ نمونە ئەمڕۆ خۆی ئۆتۆماتیکی ئەمڕۆت بۆ هێنێ بەڵام تۆ ئەتوانی لێرە ئەوەی بیتێ date ی بیت ینی بەرواری بیتێ باشە فرۆشتن ئەمڕۆ چەندێکت فرۆشتووە چەند داواکاریتە بووە تێکرای پسوولەکان هەروەها چەند میوانت هەبوو یان چەند نەفەر لای تۆ کەسی شتی خواردووە بە بڵێن چەند مێز بووە لێرە جۆری داواکارەکان ناو هۆڵ بووە یان وا بڵێن لە ناو ڕێستۆرانتەکە یاخود گەیاندن بووە یاخود سەفەری بووە شێوازی پارەدانەکان لێرە cash بووە قەرز بووە یان لە ڕێگەی کاردوشتەوە بوو لێرە زۆرترین فرۆش یعنی بۆ نمونە ئەمڕۆ چێ چێ با بڵێن چی شتێک زۆرترین فرۆشی هەبووە باشە بەڕێزان یەکەم شت کە سەرەتا پێویستە بیکەین لێرە ڕۆینە سەر بەشی کاڵاکان و ناساندنی کاڵاکەین بۆ نمونە با ئێمە زۆر بە سەریعی شتەکانەکەین بۆ ئەوەی کاتم بگەڕێتەوە لێرە بۆ نمونە ناوی کاڵاکان نووسی لێرە کۆد ئەگەر بارکۆدیشی هەبێ بۆی دانەی یەکەکەی لێرە دانەیە کیلۆیە قاپە لیترە ملیلیتر هەر شتێک هەوێ یەکە توانین لێرە یەکەکەی زیادکەی باشە بەڕێزانی تر کێشت نییە بۆ نمونە تۆ هەتە بە قاپ هەتە بە بۆ نەماسیوانە بە کیلۆیە شتی وا هەیە بە قاپە شتی وا هەیە بە دانەیە ئیتر بەپێی ئەوە توانی تۆ یەکەکانیان بۆ بگۆڕی باشە category بۆ نمونە توانی category ینی بەش زیادکەی هەر بەشێک شتوانی بە سێ زمان دوایی پێتانەڵێم بۆ زایدن وێنەکەی بۆ دانی لێرە sub category مان ینی بەشی لاوەکی بۆ نمونە تۆ بەشی با بڵین بەشی پیتزات هەیە بۆ نمونە دوای پیتزا بەشی لێبێتەوە بۆنە پیتزای مشەکە لە پیتزای مارگرێتە پیتزای ئیتاڵی ئەوانە ئەتوانی بۆ شێوازە لە زیکی یەکا بیکی لێرە چیمان هەیە کاڵای بێ عدد بۆ نمونە تۆ کۆمەڵێک کەباب بۆ نمونە عەدەد و شتین یاخود ئەمانە لە حەقی بە کۆگاوە نییە و لە کۆگاکەت کەم ناکاتەوە بەڵام کە ئەمە ئەکوژێنیتەوە بۆ نمونە تو ئاوە ساردیە دۆیە هەر شتێکە کە لێ فرۆشتنی بۆکەی کە فرۆشتنی بۆکەی لە کۆگاکەت کەمە بێتەوە باشە بەڕێزان لێرە نرخی کڕین ئەتوانی داخڵکە یان داخڵی نەکەی نرخی فرۆشتنیش داخڵەکەی ئەڵێ لە چی ئەمە بۆ نمونە ئێمە ئاو بۆ نمونە دۆمان هەیە بۆ نمونە ئەنووسین دۆ باشە بە دانەیە کاتی بۆ نمونە category ێکی نە خواردنەوە باشە ئەڵین کاکە کاڵە عددی هەیە کەمترین بڕ ئەگەر ئەڵین کاکە گەشتە پ دانە ئاگادارمان کەوە باشە نرخی کڕین بۆ نمونە 250 نرخی فرۆشتن بۆ نمونە 500 باشە بڕی سەرەتایی وەکو دانە کاکە ئەڵێن بۆنە 200 دانەمان هەیە لێرە توانی وێنەیەکی بۆ هەڵبژێری تێبینی شتە بۆی نووسی یاخود لە وێنەیەک زیاتر ئەتوانی زیادیکەی لێرە ئەمە چی ئەمە کاڵای تایبەتە ئەم کاڵای تایبەتە چییە؟ بۆ نمونە ئەمە یخینە کاڵای تایبەتەوە یاخود نایخین ئەمە دوایی لە کاتی فرۆشتنەوە ئاکات دەستگەشتن بی ئاسان بێ هەروەها تۆ توانی ناوی عەربی و ئینگلیزیشی بۆ بنووسی وەکو پێم وتن دوای ئینشاڵڵە ڕوونیەکەینەوە ئەو شتەمان بۆچی پێویستە دوای ئەوەی کە ئێمە کە ناساندمان کاڵاکە ئەگەر ئەگەر دیقەت بین ئێستا لە بەشی دۆ یان لە بەشی کاڵاکانە هەمانە. یاخود لێرە لە بەشی جەردی کاڵا کە ئەم مەخزەنەکەتەکە کە کۆگاکەتەکە لێرە پێت ئەڵێ چی چەند عدد بەردەستە 200 دانە بەردەستە بۆ ئەو حەو دانە بەردەستە وەکۆ بینن بەڕێزان ئەتوان بۆ شێوازە وێنەی بۆ دانین لێرە اینجا ئەگەر کاڵایەکە کەم بێ بۆ نمونە لێرە ئاو کەم بووە ئەڵێ نووسی دانەمان داناوە ئێستا حەو دانە هەیە مەترسیدارە لێرە جۆرەکان لێرە بە دڵی خۆ دەتوانی جۆر زیادکەی و لە ناو جۆرەکانیشەوە بۆ نمونە subcategory زیادکەی بۆ نمونە خواردنەوەی لە خواردنەوەمان هەیە لە ناو خواردنەوەی بۆ نمونە خواردنەوەی گازیمان هەیە باشە بەو شێوازە ئەتوانی وێنەشی بۆ دانێی دوای ئەوە لەوانەیە خواردنەوەی تەبیعی تەبێ چزانم کوشەر بە تو شتەکان یعنی ئاوها زۆر ئەمە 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 زۆر پێویستە ئەم شتە باشە بەڕێزان دوای ئەوە کە ئەمە زانیمان چۆن کاڵا بناسیێنین هەروەها ئێستا سیکەم بەڕێزان ماسی کە عدد بە عدد نیمانە یعنی شتێک نییە عددی هەبێ بڵێ لە کۆگانە مێنێ نەتوانی بیفرۆشی یاخود حاڵە حسابێ وەکو دیقەت بە نەجەردی کاڵایە لە مەخزەنا بوونی نییە بەڵام لێر لە ناسانەکەی ئەتوانی شتی لێ بگۆڕی ئەوانەی کە عددیان هەیە لە جەردی کاڵایە بوونیان هەیە ئەوە زۆر گرنگە باشە بەڕێزان ئەوەی دوای ئەوەی کە کاڵاکانمان ناساند دوای ئەوەی کە کاڵاکانمان ناساند ئێستا توانین بڕۆینە بەشی چی بڕۆینە سەر بەشی عفوەن دوای ئەوە پێویستەکە کۆمەڵی شتی تر بناسیێنین بۆ نمونە پێویستەکە تۆ هۆڵەکە بناسیێنی چەند هۆڵە هەیە بۆ نمونە قاتی یەکە دووە سێیە هۆڵ ناو ساڵەیە حەدیقەیە چوزانم هەر شوێنەکە توانی بیناسیێنی بۆ ئەوەی ئاسان بێ بۆ من بۆ با بڵێن waiter ەکان یاخود گارسۆنەکان کاپتنەکان ڕۆڵ بۆ نێمەیەک دانەمێ ساڵەمان نووسیوە زیادکردن بۆ نمونە ئەمە گروپی نوێ بۆ نمونە تۆ پیتزات هەیە کەسەکە ئەڵێ بۆ نە مایۆنیزی زیام سۆسی زیامەوێ یاخود ئیتر ئەمە توانی زیاد دیکەی زۆر ناڕۆینە تەفاسیلەوە چونکە تەفاسیلی زۆرە لێرە دوای ئەوە هۆڵەکانمان هین کرد لێرە مێزەکانمان هەیە توانی مێز مێز مێزەکان بناسیێنین یاخود بە کۆمەڵ دروستی بکەین بۆ نموناڵێ پاشگری ئەوەی پێوە بێ ژمارەی دەستپێک لەیەکەوە مێزی بۆ نمونە کاکەڵین ژماری دەستپێک با لە یانزەوە بێ بۆ نمونە باشە چونکە ئێمە لە یەک تاوەکو دەمان هەیە ئەڵێن با لە یانزەوە بێ لە چی هۆڵێک ئەڵێ بڵێن کاکە ساڵەکە سەگە دیقەت بن لە مێزی یەک تا دەمان هەبوو لە مێزی یانزە تا بیستی بۆ دروست کردین پێت شەڵێ توانی کوژماری کورسی مێزەکان دیاریکی ئەوە لای خۆت دوای ئەوەی هۆڵ و مێزەکانمان ناساند وتمان زیادکراوەکان ئەوەیە و کوشتیا زیادە توانی دوایی ئەوەیکی لێرە ڕێکخستنی چێشخانەمان هەیە لێرە توانی ئەگەر ڕێژەی خزمەتگوزاری service توانی دانەی ئەگەر باج هەبێ توانی داینەی ڕێژەکە هەروەها لێرە دراوی سەرەکی سیستەمەکە دینار بێت یاخود دۆلار بێ هەروەها بێتەوە لێرە جۆری فرۆشتنەکان جاری وا هەیە کەس کەسی وا هەیە سەفەری نییە کەسی وا هەیە گەیاندنی نییە شوێنی واش هێرسێکی هەیە باشە لێرە printer و شتەکان ئەتوانی هەرەمووی لێرە printer و شتەکان ئەتوانی هەمووی با بڵێن printer ی چێشخانە بناسیێنی و printer ی cashier ی بناسیێنی لێرە ئەتوانین cash drawer ەکە بناسێنین بۆی کاتێ فرۆشتنەکەی یەکسەر cash drawer ەکە بکرێتەوە کاتێ وەصلەکە ڕاکێشی با بڵێن لێرە بانکردنی کارمەند طبعا دوای دێنەوە سەری ئەمەیان وەکو پێم وتن ئەوانە دوای دێنەوە سەریان لێرە کۆگات هەیە کۆگاکە توانی لە چەند کۆگایەک زیاتر بناسیێنی ئەگەر زیاترت هەبوو لێرە نرخی دۆلار ئەگەر بتەوێ زانیاری سەر پسولەمان هەیە بۆ نمونە لەسەر وەصلەکە چی شتێک دەرچێ ناوی شوێنەکە و لۆگۆکە و ژمارە تەلەفۆن و ناونیشان و ئەم شتانە بەشی backup مان هەیە کە ئەتوانی ڕۆژانە backup لە هەموو داتاکانە وەرگری لێرە دروستکردنی بارکۆدمان هەیە توانی بارکۆد دروستکی بۆ خۆت ئەگەر پێویست بێ بڕوا ناکەم زۆریش پێویست بێ بۆ ئێوە لێرە بەکارهێنەرەکان ئەوە توانی بۆ نمونە هەر بۆ نمونە با بڵین cashier بۆ محاسب بۆ ئەدمینی سەرەکی کە مشتەکانە بینێ بۆ با بڵێن من باڵین کاپتنەکە توانی هەر کەسێک و account ێکی بۆ دانەی وەە تۆ چەند کاپتنێک تێیت و دوایە توانی بزانی کام کاپتنەی زۆری فرۆشتووە ئەم شتانە اینجا دەسەڵاتەکان لێرا توانی هەموو دەسەڵاتەکانی سنووردار کەی طبعا. ئەمە بەشەکانە دوای ئەوە دین بەشە گرنگەکان لەسەرەوە ماوە طبعا دوای ئەوەی ئێمە ڕێکخستنی چێشخانەکەمان ئەنجامدا سەرەتا تۆ ئەبێ ئەم شتانە ڕێکخی باشە بەڕێزان دوای ئەوە ئەمە دینە بەشە زۆر گرنگ و ڕئیسیەکە کە بەشی فرۆشتنە لێرە سێ جۆر فرۆشتنمان هەیە فرۆشتنی ناوخۆمان هەیە مێز سەفەریمان هەیە و گەیاندنمانیش هەیە بۆ نمونە من مێزە لێم کاکە کە بۆ نە من با بڵین کاپتنەکە ڕاتە سەر مێزی یەک باشە لەسەر مێزی یەک بۆ نمونە ماسیەک و ئاوێک و دۆیەکیانەوێت تەنها ئاوە کلیکی لەکە بۆ ماسیەکە خۆمان ناساندومانە پێشتر بۆ نمونە کەسەکە ماسیەکەی کیلۆیەکە کیلۆیەک و عەفوەن بۆ نمونە کیلۆیەک و 462 غرامە توانی ئابوو شێوازە بینوسی بەڕێزان طبعا ئەمە لای کاپتنەکە زۆر بە ئەمە زۆر یارمەتی دەرە بۆ ئەو بۆ شێوازە ئەتوانین یارمەتی ینی با بڵێن بۆ شێوازە ئەتوانی کاپتنەکە بە ئاسانی ئەو شتانە ئەنجام بدە باشە لێرە ئەگەر نەقد بێ بۆ نمونە ڕاستەوخۆ خۆی ئۆتۆماتیکی هەڵێ ئەبژێرێ طبعا چیتر ماوە لێرە ئە بڵێ ئەتوانی ئەگەر قەرز بێ یەکسەر ناوی کڕیارەکە ئۆتۆماتیکی داخڵ بکە لێرە ئەتوانی بیکەیتە نەقد یاخود قەرز لێرە ئەتوانی بۆ نمونە بیبیتە سەر مێزێکی تر ئەگەر کەسەکە بۆ نە مێزەکەی گۆڕی ئەتوانی مێزەکەی بۆ بگۆڕی لێرە یەکخستنمان هەیە کە بۆ نمونە دوو مێز یەک بخەین باشە یان دوو داواکاری یەک بخەین لێرە هەڵوەشانەوەمان هەیە گەر کەسەکە شتەکان هەڵبوەشێنێتەوە لێرە دوو سێ جۆشتمان هەیە بەڕێزان لێرە ئەگەر بتەوێ بۆ نمونە تەنها بەس پسولەکەی بۆ ڕاکێشی وەکو باوڵێن وەکو بیبەی بۆی بزان سینەکەی چەندە حسابەکەی چەندە بوو شێوازە پسولەکەی بۆ ڕاکێشی لێرە پسولەیەکی ترمان هەیە ناردن بۆ چێشتخانە کە کەسەکە داواکە ڕێک ئەنێری بۆ چێشخانە بۆ شێوازە و لە چێشخانەیە با بڵین بۆ ئەوەی لای لای شێفەکە دەربکەوێت کە چی پێویستە و چی پێویست نییە باشە تەوانە کۆبین شتێکی سادەیە پێ دەڵێ بۆ مێزی چەندە ویان ژماری داواکارێکە عفۆن و مێزی چەندە بۆ ئەوەی زۆر پێویست ناکە وەرەقە سەرفکەی لە کۆتایی شتیشەوە کە بۆ نمونە کەسەکە ئەتوانی ها بۆ نمونە ئەمە پێ دەڵێ مێزی یەک گیراوە حالین کەسی لەسرە دوای ئەوەی کە cashier ەکەڵی مێزی چەند بووی کاکە مێزی یەک بووم کاکە بۆ نەحسابەکەتان 12000 و کە ئەوێ پارەدان بکە پێڵێ چەند حسابەکەتان 12000 و 446 هەزارە باشە یعنی عفوا 446 دینارە لێرە سێ جۆر پارەدانی تایە بە cash تایەتی بە بە کارت تایەتی ڕافیدین FIB یاخود هیتر بە قەرزیش تایەتی بۆ نمونە سیکە سیستەمەکە زۆر زۆر زیرەکە بەڕێزان لێرە بۆ نمونە پێتەڵێ چەندێکی داوە بۆ نە سیانزە هەزاری دابێت ئەڵێ ئەوەندەی بۆ بگەڕێنەوە باشە ئەمە وەکو چی وەکو با بڵین وەکو پێشنیارکردن باشە وەکو پێشنیارکردن پێتەڵێ ئەوەندەی داوە ئەوەندەی لێوەرگرەوە بەو شێوازە یاخود ئەگەر تۆ لێرە ئەگەر بتەوێ بۆ نمونە کابرا ئەڵێ کاکە یان تۆ ئەتەوێ ئەڵی 12000 پێویست ناکەەوە پە ئەو 400 دیناری لێوەرناگرم سیستەمەکە خۆی چەند داشکاندنێکی زیرەکانت پێ ئەدا ئەڵێ کاکە تۆ توانی 196 دینار داشکاندنی بۆ بکەی ئەها ئەڵێ بیکە بە دوانزە و 250 بوو یاخود ئەتوانی چی هەموو 400 دینارەکەی بۆ بکەی بە داشکاندن تەنها 12 هزاری لێ وەرگری باشە ئەتوانی ئەو شتای بۆ بکەی ئەتو شێوازی داشکانەکە ئەتوانی بە بڕ بێت یاخود بە ڕێژەش بێ باشە لێرە ئەمەشمان هەیە چونکە کا بۆ نمونە ئەگەر شاشەکە لەمس بێت یاخود با بڵێ من کاپتنەکە کە لەسەر ئایپاد بەکاریهێنێ زۆر یارمەتی دەرە لەوەی کە کیبۆردی جیازەکە بەکاربێنێ بۆنە تەواوکردنی پارەدانەکەین تەواو وەصلەکە خۆی ئۆتۆماتیکی ئێستا حالێن printer ڕەبت نییە بە جیازەکەی منەوە بۆیە بۆ شێوازە پیشانێدا بەڵام خۆی ئۆتۆماتیکی ئەو کاتە کە printer ەکە ڕەبت بوو بە جیازەکەوە ئۆتۆماتیکی لە printer ەکەوە دەرەچێ باشە لێرە داواکاریەکان ئەتوانین ببینینەوە ئەگەر بمانەوێت جارێکی تر چاپی کەین ئەگەر ویستمان یاخود لێرە ئەتوانین دەستکاری کەین بیسڕینەوە بیبینین بۆ شێوازە ئەتوانین ئەوە بکەین. لێرە گەر گەڕانەوەی فرۆشمان هەبێت توانین فرۆشێک کە شتێکمان فرۆشتووە بیگەڕێنینەوە. لێرە پسوولەی سڕاومان هەیە، گەر بۆ نە من داواکارییەک بسڕمەوە ئەچێتە بەشی پسوولە سڕاوەکانەوە. باشە بۆ ئەوەی بۆ نمونە گەر تۆ کاشێرەکە شتێکی سڕیەوە تۆ پسوولە سڕاوەکان تەنها لای ئەدمین با بڵێن پیشانەدرێ نەتوانێ بیبینێ. سەبا بۆ نمونە هەر دانەیەک بۆ تاقیکاری بسڕینەوە وەکۆ بینن دێتە بەشی پسوولە سڕاوەکانەوە. باشە بەڕێزان لێرە کڕینمان هەیە، بۆ نمونە تۆ ڕۆژانە کە شتە کڕی ئەتوانی لێرە کڕینەکانی ئەنجام بیت و دێتە بەشی کڕین بۆی ڕۆژانە بزانانی تۆ چنێکت کڕیوە. لێرە بەشی ژمێریاریمان هەیە، طبعا لێرە کڕیار فرۆشیارەکان ئەو کەسانەی کە بۆنە تۆ شتیان لێکڕی بە قەرز لێرە ئەتوانی حساباتی خۆت ڕاگری، یاخود ئەو شتە ئەو کەسانی کە تۆ شتیان پێ فرۆشی بە قەرزیش هەر ئەتوانی حساباتی قەرزی خۆت ڕاگری. باشە بەڕێزان دوای ئەوەی کە پارەدانەکەن لێرە ئەتوانی پارەدان بکەیت و لێرە مامەڵەکانی کڕیار فرۆشیار ببینیت و چاپیکەی وەکو وەسڵ قەبزێک بیاندیتەوە. لێرە قاسەمان هەیە، ینی بۆ نمونە ئەتوانی لە قاسەیەک زیاترت هەبێ، بۆ نە قاسەی کاشێرت هەیە لەگەڵ قاسەی سەرەکیە کە فرۆشتنەکەی بڕاتە قاسەی کاشێرەوە، دوای ئەوە بۆ نە کۆتایی ڕۆژەکە کۆتایی هەفتەکە لە قاسەی کاشێرەوە نەقلی کەیتە قاسەی خۆت. لێرە جوڵەی قاسە بۆ نمونە قاسەکان هەر جوڵەیەکیان هەبوو بێ لێرە ئەتوانی هەر هەمووی سێکی. ئاڵوگۆڕ ئاڵوگۆڕی دراو گواستنەوە لە بینی قاسەکانە هاوبەشەکان، بۆ نمونە کەسێک دێ با بڵین ئەگەر شوێنێک زیاتر لە شەریکێکی هەیە توان لێرە سەرمایەکە و ناوی شەریکەکان بنووسن و ڕێژەکانیان بنووسن، ئیتر خۆی ئۆتۆماتیکی خێر و قازانجیان بۆ دابەشەکە. لێرە خەرجیمان هەیە بەڕێزان، خەرجی بۆ نەخەرجی ڕۆژانەی ڕێستورانتەکە یاخود ئەو شوێنێکی خواردەمەنیەکەی هەر شتێک بێ لێرە توانێت خەرجی داخڵکی ڕۆژانە. لێرە بە هەدەرچوومان هەیە، بە هەدەرچوو کە بۆ نمونە ئەگەر شت بە هەدەر بچێت لێرە ئەتوانی بیان ناسیێنیت و دوایی لە کۆتاییەوە بزانی بە هەدەرچوو چەندە. لێرە کارمەندمان هەیە بەڕێزان، کارمەندەکان زۆر گرنگە. بۆ نمونە ناوی کارمەندێک من هەروە داخڵیەکەم، بۆ نمونە کاکە ڕۆژی 30هزار ئێمێ. باشە لێرە لە کارمەندەکانە بۆ نمونە کە ئەمەوێ پارەدان بکەم، پارەدانی موچە، ئەڵێ کاکە لە بەرواری حەفتەی هەشتەوە هەتاوەکو بەرواری بۆ نمونەی حەوت ڕۆژ، بۆ نە هەموو پێنجشەمەیەک پارایە لەم بەروارە بۆ ئەم بەروارە. باشە تەبعەن ئەتوانی خۆشت بیگۆڕی، بۆ ناڵی کاکە نە من لە 23 لە 21ەوە ئیەم تاوەکو 23 بۆ شێواز. موچەکە ئەگەر پارەی لێ بڕاو هەبێ بۆ نمونە کاکە سێ ڕۆژیشی کردووە ئەوەندەیە بۆ نەمی 20 هزاری لێ بڕم، چوزان وەکو نمونەیە یاخود زیاد کرا بۆ ناگە زیاد کرا و هەبێ بۆی ئەنووسی تۆمارکردنەکەی وەکو پێگۆڕانکارێکە ها ئەڵێ موچە بنەڕەتەکەی ئەو چەند ڕۆژە ئەوەندە بووە، سێ ڕۆژە 90 هزارەکە تۆ بیستت لێ بڕیوە ئێستا حەفتەی وەرگرتووە لە قاسەی دینار هیچ چەند ڕۆژ بووی سێ ڕۆژ بوو. طبعا ئەگەر کارمەند لێ کارمەزیاوی هەمووی پیشانەدا بە یەکجار. سەبوو نەکە بمەوێ جارێکی تر پارەدانی بۆ کۆمەڵێ ناتوانانی، چونکە تۆی 21 و 22 23 مانگت پیاوە. باشە با بڵێین چیتر ئەوە کارمەند و ئەوە پێدانی موچە ئەوەشمان باس کردووە، هەرەمووی کاڵاکانمان باس کردووە. زۆر باشە بەڕێزان، کۆتاشت کە هەرویستم متمەیخینە کۆتایەوە تخوا پێشەوە با راپۆرتەکانیش باسکەین. لێرە راپۆرتی فرۆشتنی کاڵامان هەیە، لێرە راپۆرتی داواکاریمان هەیە. بۆ نمونە ئەم پێتەڵێ ئەمڕۆ چیت فرۆشتەوە، نە کە چەند شیش کەباب ات فرۆشتووە، چەند قۆزیت فرۆشتووە، چەند ماسیت فرۆشتووە. لێرە راپۆرتی داواکاریە، بۆ نمونە ئەڵێی داواکاریەکان لە ئەوەندەوە بۆ ئەوەندە، بۆ نمونە ئیتر هەموو زانیاریەکان هەموو راپۆرتەکە هەموو شتەکانی تایە. زۆر ناوەستینە سەری خێر راپۆرتی خەرجی راپۆرتی داشکاندن. جاری وایە تۆ تەنها داشکاندنی 100 دیناری و 200 دیناریەکەی، بەڵام لە کۆتایی مانگە سەرەکی 100 200 هزار کەوتووە، بۆی ئاگات لەو شتانە بێ. راپۆرتی گشتی دارایی پێتەڵێ چەندێک خەرجیتە، بۆ چەندێک پسولەی کڕینتە، بۆ چەندێک موچەی کارمەندتە، بۆ چەندێک فرۆشتووە، بۆی خێر و قازانجی خۆت بزانی. لێرە ئەرکمان هەیە، بۆ نمونە کۆمەڵە شتەیە توانی وەکو ئەرک بۆ خۆتی بناسیێنی بۆی لەبیر نەشێ. بۆ نمونە بۆ شێوازە توانی ئەرکەکان بناسیێنی بۆی لەبیر نەشێ. باشە شتێکشی تاوکراوە سەحیکی لێبەی ئەوها بۆ نە ئەرکێکی ترە ناسیێنم. سەحێکی تری لێبم یاخود توان پاش پێشیان بکەم یان پی ئەیترە توانی ئەو شتانە ئەنجام بێ ئەگەر بتەوێت ئاخر شت بەڕێزان کەوتمانە خینە کۆتاییەوە ئەویش وەکو وتمان سیستەمەکەمان جگە لەوەی کە کۆمپیوتەرێکە توانێت بەکاری بێنێت چەند کۆمپیوتەرێکیان کۆمپیوتەرێک هەروەها مۆبایل و ئایپادیش ئەتوانی بەکاری بێنێت هەروەها چیمان هەیە بەڕێزان بەشی مینیۆمان هەیە بەشی مینیۆمان هەیە بەڕێزان طبعا ئەم مینیۆیە زۆر جیاوازە لە مینیۆکانی تر ڕەبتە لەگەڵ سیستەمەکەیە با بڵێین هەر table ە QR code ێکی خۆی هەیە QR code ێکی سەرەکیمانیش هەیە ئەم لە مینیۆکەوە کەسەکان ئەتوان order کەن باشە داواکاریەکان ڕێک دێ بۆ ئەمێ یعنی ئەگەر دیقەت بم بەڕێزان هەر مینیۆیەک تۆ QR code ێکی بۆ چاپەکەی ئەتوانی بۆ شێوازە QR code ەکان چاپ بکەی و بیخەیتە قەی با بڵێین بە لەزگەیەک بە شتێک بیدەقەی table ەکەیان بیکەیتە هەر شتێکی جوانەوە توانی دانە بە دانە یاخود بۆ شێوازە دای بەزیێنی بۆنە QR code ی مێزی یەک و بینێری بۆ مەتبعەیەک شتێک بە شێوازێک بۆ ڕێکخە دوای ئەوە دوای ئەوە کە بۆ نمونە QR ەکان کەسەکە دێت مۆبایلێکی پێ و scan ەکە هەر ئینتەرنێتی خۆشی پێ بێت باشە بەڕێزان ینی مهمی هینەکە لەوەیە بەڕێزان تۆ با سیستەمەکەت با بڵێین سیستەمەکەت لەسەر سێرڤەر و شت نەبێ بەس کۆمپیوتەرەکەت ئینتەرنێتی هەبێ بەس کۆمپیوتەرەکەی تۆ دانەخرابێ و ئینتەرنێتی هەبێ مینیۆکە ئیشەکات لای کەسەکە ئەگەر کەسەکەش لەسەر ئینتەرنێتی خۆی بوو یعنی پێویست ناکە لەسەر ئینتەرنێتی با بڵێ مەتعەمەکە بێت باشە بەڕێزان سە بۆ نمونە من نمونەیەکم لێرە هەیە ئەم کەسە بۆ نمونە وەک وای دانێ مۆبایلێکە و داخڵی ئەوە بووە داخڵی مینوی سەر سیستەمەکە بووە بۆ شێوازە پیشانیەدا ئێمە ئێستا شتمان زۆر کەمە بۆ یشتی کەمە هێنێ ئەگینا تۆز ئەگەر وێنەی تایبەت ئەوانە دانی زۆر جوانە بێ توانی بۆ شێوازە بە شێوازی ڕووناک یاخود بە شێوازی تاریک بە سێ زمان بە ئینگلیزی و عەربی و بە کوردی باشە بەڕێزان هەروەها بەش بۆ شێوازێش ئەتوانێت سەیریکە یاخود بۆ شێوازە لێرا توانێت گەڕانیش بکات تەنانەت بۆ نمونە واوێک و ماسیەکی ئەوێ لێرە پێڵە سەبەتەکە ئەوەندەیە ناردنی داواکاری ئەڵێوە داواکارێکە ڕۆشت ئەگەر دیقەت بەنەها سەوتەکە لەوێ ڕێکەڵێکی داواکاری نوێ لە میوان مێزی یەک دوو بەرهەم کە کلیکی لەکەی سەیکەن بەڕێزان ئەمە لە لای با بڵین لە لای admin ەکە خۆ دەتوانی لێرە لە بەشی کوێ هاوتمانی خێنە کۆتایی سەیکەم بەڕێزان لەم بەشەیە بانکردنی کامە یاخۆ هینەکە ئەتوانی وای لێ بکەی بۆ نمونە من ئەوێ لە هەموویە پیشانی بە تەبعەن ئەگەر هیچ هەڵنەبژێری ینی هەموویەتی خۆی لێرە بۆنە داواکاری QR code بۆ cashier ەکە یەکسەر دەنگێکی لە کۆمپیوتەرەکەەوە دێ و لێرەوە پیشان ئەڵێ کاکە ئەمەیان داوا کردووە پەسەندتوانی پەسەندیکە یاخود بڵێ بۆ نەپەسەندکردن ناردن بۆ چێشخانە خۆی ئۆتۆماتیکی لە پەسەندی کرد و ناردی بۆ چێشتخانە بۆ ئەوەی وەصلەکە لە چێشتخانەکە یا دەرچێ باشە بەڕێزان یعنی یەکسەر ئاگدار دەکاتەوە کە کەسێک داواکاریەکی ئەنجام داوە زۆر زۆر یعنی هەر بەجددی ئەم شتە لە زۆر کەم شوێن هەیە توانێت کەسەکە تێبینیش دانێ ئەگەر ویستی ئەگەر ویستی توانی تێبینی دانێ طبعا اینجا لێرە بەڕێزان ئەم شتەشمانە هەیە کە تایسە لە شوێنێکی تر نەمبینیوە لێرە کەسەکە جاری وا هەیە پێویستی بە کاپتنەکەیە بە کارمەندەکەیە بە شتێکە بەڵام جاری وا هەیە کەس کاپتنەکە لێوە دوورە جاری وای کەسی وایە شەرمنە ناتوانانی حەز ناکات دەنگ بەسکاتەوە ناتوانێت دەنگ بەسکاتەوە بانگی کەسێک بکە باشە بانگی کارمەندەکە بکە لێرە ئەتوانێت هەر لە مینیۆکەوە تەبەن ئەمە ئەم ئەم شتانە وات لێکە کە تۆ جێواز بی بۆ نمونە داوای ئاوەکە باشە کۆمەڵێک شتێک کە زۆر سەرەکین داوای ئاوەکە لێرە دێ بۆ نمونە بانکردن بۆ نمونە ئەڵێکی هەڵۆشانەوەی بانکردنەکە کەسەکە پەشیمان بێتەوە بۆنە لێرە داوای حسابەکە یاخود داوای چی کارمەندەکە باشە لێرە ئاگادارکردنەوەیەک بۆ کارمەندەکە دێ بۆ نمونە بانکردنێک یاخود ئەها ئەڵێ مێزی یەک باشە ئەڵێ مێزی یەک داوای چی کردووە داوای کارمەندی کردووە دەچم بۆ نەکە پێی بڵێ دەچم لێراڵێ چی کارمەند بەڕێوەی بۆلات یانیها یعنی ها ئیتر ئاسانکاری زەمەواکە کە با بڵێن مشتەرەکە ڕێک ئەزمونێکی تەواو جیاوازی هەبێ لەگەڵ چێشتخانەکەی تۆیە بۆ نە هەڵوەشانەوەی بۆکە باشە بۆ نە داوای شتێکی ترەکە باشە بەڕێزان لێرە تابان بۆ شێوازە ئەهاڵێ مێز یەک شتێکی تر بۆ نە تەواو یعنی چوومە بۆ لای ئاگام لێی بووە لێرە بۆ نمونە بانک بۆ نمونە وەکو وتمان داوای حسابەکە ئەها ڕێگەش نادات ئەم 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 کەسە زوو زوو تەڵەب کاتەوە تاوەکو یەک دەقە بەسەریان جاری وایە کەسێک هەیە بەرز لە عینادیە چوزانم کۆمەڵک شتەکان لی نازانێ ئەمە واکە چی تاوەکو ماوە بەس فترەیەک یان یەک دەقە بەسەریان نەچێ ناتوانین لە هەمان کاتە داوای کارمەند و ئاو چوزانم ها ئەو لمتێکی بۆ داناوە بۆ ئەوەی کەسەکە زوو زوو دەست نەنا ئەگەر بۆ نمونە وای دەنێ تۆ 50 نەفەر لە شوێنەکەی هەر کەسێک لای خۆیەوە وا بکە ئەوە زۆر زۆری پێچێ بۆیە هەیە ساڵێک کات داواکاری چا جارێکێک دەقە تێنە پەڕیوە ئەمە واکا چی شتەکان هەمووی منەظەم بێت شتەکانیش لێرەش backup تێ کە بۆ نمونایە کە تاوەکو 24 سەعات بەسەر هینەکەیان بچێ ئینجا پێتەڵێ کاکە backup بکە و ئاگادار بە بەڕێزانەوە گەشتینە کۆتایی ڤیدۆکە ئەمە هەموو شتانە بوو لەسەر ئەم سیستەمە کە پێویستیە کرد بیزانن طبعا لە کۆتایی واڵین یا ئیسفاتان یا ئینشاڵە ئیسفاتان کردووە هەر بەشێک کە ئێوە پێتان زیادەیە توانین لای بین هەر بەشێکیش بتانەوێ ما توانین زیادێکین بۆم سیستەمە خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆکی دیکە.